چی بۆ باوکە ڕۆ؟ وەرە گیان. میوانانی ئەزیز تکایە با ڕیزێ بێ. میوانانی ئەزیز تکایە ئەوە پەڕگێ بکەن بە ڕیزێ بۆ هاوکاری خۆتان. میوانانی ئەزیز تکایە هاوکار بن با ڕیزێ بێ. وەرە گیان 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 گیان. ئەی گیان بابە. ئای مزگیان مزگیانە گوڵا ڕوا بۆ حەمام، مزگیان مزگیانە گوڵا ڕوا بۆ حەمام، گیان گیرا زەرد و سوور وەڵا باڵای وەو نەمام، گیرا زەرد و سوور بمرم باڵای وەو نەمام. ئەی گیان، ئەی گیان بابە. دووبارە زێبارە بۆ چاوەکانی کاکە بەختیارە مەوەندی، بۆ ئەوەی مەوەندیە لە دنیا کوردی کاکە بەختیار یان و دڵەکە لە دووبەدای گوڵاو. وەرە گیان بابە، ئای نەمری چۆپی. ئەوە خۆیەتی مامۆستا گیان. ئەی گیان. قیمە قیمە بکەن بابە لەگەڵ گۆشتی خێر، قیمە قیمە بکەن توخوا لەگەڵ گۆشتی خێر، یان لەگەڵ کۆچەکەی بەخواچ مەچەم شلێر، لەگەڵ کۆچەکەی بەخواچ مەچەم شلێر. وەرە گیان بابە. دووبارە زێبارە لەلایەنی داگی زاوە بەخێراتنی گەورەم بە میوانانی ئەزیز، ئەوانەی لە دوور و نزیک هاتوون، بەخێر بێن سەر سەر و سەرچاوانی ئێمە. هەی بژی دایکی خسوسەن بۆ زاوە. چاوەکانی کاکە جێگرە مەوەندی، کاکە وەگرە مەوەندی، کاکە بەختیارە مەوەندی، کاکە ڕێگەوە مەوەندی، بۆ کاکە بورانە مەوەندی. دووبارە سێوارە بۆ کاکە ڕێ هەمەوەندی، بۆی هەمەوەندیە. یەک جار وڵا ژیر و بۆ عەشرەتی هەمەوەندی و تەواو. هەی بژی.